سڵاوتان لێبێ ئەم کاتتان باش. ئەمانە فۆرمەکانی زانیاری وەرگرتنی تەندروستین لەسەر خوێندکارێکی پۆلی یەکەمی بنەڕەتی. لێرەدا نووسراوە کە ئەبێ ئەم زانیاریانە دەربارەی نەخۆشیەکانی شەکرە و پەڕکەم و کەم و کورتی دڵ و ڕەبۆ و نەخۆشیەکانی خوێن و دەروونی و تەنانەت نەخۆشیەکانی دەم و ددانیش بدرێت بە قوتابخانەکە و بەم خوێندکارە بوترێت تا چەندە سەلامەت و تەندروستە. ئەو دێتە ناو پۆلێکی خوێندن، دێتە ناو قوتابخانەیەک، بەڵام ئەوەی کە دەگوترێ لە ئێستادا جۆرێک لە ڕۆتینات هەیە، بەڕێکردنی خوێندکار و دایک و باوکەکەی هەیە، زۆر جار گلەیی لە دایک و باوکیش دەکرێ کە زۆر جار وەک پێویست زانیاری تەواو لەسەر منداڵ و خوێندکارەکەی نادات بە بەڕێوبەری قوتابخانەکە و پێی ناڵێ ئەو خوێندکارەی ئەو چ کێشەیەکی تەندروستی هەیە چۆن ئەمە چارەسەرەکرێ ئەمانە تەنها لەسەر وەرەقەن یان نەخێر لە عەمەلیدا جێبەجێ دەکرێت لەسەر ئەم پرسە گرنگە لە بنکۆڵی ئەم جارەدا لەگەڵمان بن. فۆڕمەکە ناوی فۆڕمی پشکنینی پزیشکی قوتابیانی تازە وەرگیراوە چ لە باخچەی ساوایان یان قوتابخانەی بنەڕەتی بە تایبەتی پۆلی یەکەم کاتێک دایکان و باوکان منداڵەکانیان دەهێنن بۆ ئەوەی ناونووس بکرێ لە باخچە یان قوتابخانە بە ئەهلی و حکومیەوە ئەم فۆڕمەیان پێدەدرێ بەشی یەکەم زانیاریە کەسیەکانی تێدا تۆمار دەکرێ بەشەکانی دیکە تایبەتە بە پشکنینە وردە پزیشکیەکان لە بەشی یەکەمدا کە نووسراوە پێویستە لەلایەن لیژنەی پزیشکی پڕ بکرێتەوە تێیدا پشکنین بۆ ئەم نەخۆشیانە بکرێ وەک نەخۆشیەکانی شەکرە و کەموکورتی دڵ و نەخۆشیەکانی خوێن و پەرکەم و ڕەبۆ لەگەڵ نەخۆشیە دەروونیەکان هەروەک نووسراوە پێویستە پشکنینی گشتی بکرێت بۆ دڵ و سینگ و هەناو و تەواوی نەخۆشیەکانی گوێ و پشکنینی ورد بۆ چاو ئەنجام بدرێ تەواوی پشکنینەکانی کێش و باڵا و جەستە ئەنجام بدرێ پشکنینی باری خواردنی منداڵ و قوتابیەکە ئەنجام بدرێت. کارتی خشتەی کوتان و راپۆرتی پێشووی پزیشکی منداڵەکە لەسەر فۆرمەکە دابنرێت. لە قوتابخانی نالی بنەڕەتیم لە شاری هەولێر لێرە پرۆسی ناونووسکردن ئەنجام دەدرێ لە هەمان کاتدا ئەم فۆرمەش دەدرێ بە قوتابیەکان. لەدایکبووی ساڵی 2014 زۆر باشە ئەمڕۆ کە ئەیهێنی بۆ قوتابخانە تا چەنە داوای لێ کردێ بێ بچی پشکنینی پزیشکی بکەین زانانی ئەم خوێنکارە خوانەکەی کێشەیەکی هەیە نیەتی بەرێ نەخۆشی هەیەەوە نەخۆشی هەیە بەرێ نەخۆشی پاقلەی هەیە پاقلە بەرێ چوی پشکنی بۆ بکەی لە مێژە ئای دکتۆر دلێرە بەڵێ باش لێ بێنە خصوصی لێ بێنە خصوصی بەرێ نابێ لێرە داخل بێ بەخوای ئەو مشێ ناوە بە مامۆستایەکان برێم زانم وەریەگرن وەری ناگرن زەختی لێ ناکەم بۆ خۆم خۆ زەختی لێ ناکەی ناوەڵە چکە نەخۆشە لە مارش عزیەتی نادەین ئەمەش عزیەتی نایە ناوەڵە ئەنێ بێ لێرە بە تایبەت چاویان لێ بێ ئەرێ وەڵا نەخۆشی پاخلە چییە؟ نەخۆش پاقلە فاتە ڕەشێ ئەستورە بێ خوێن کەمەکە خوێن کەمەکە ئەرێ وەڵا لێرە ئەو فۆرمەی کە وەریەگری بۆ پشکنین تا چەنە پێ دوایە بە جدی ئیشەکە کریان نەخێر جۆرێک لە بەڕێکردنی تایە ناوەڵە بەڕێکردنە بەڕێکردن ئەرێ وەڵا دەنا بێ بۆ خۆمان بیبێنە خەستەخانە خوێن تێکەن داخل کەن. کەواتە ئەمە پەیوەستە بە هۆشیاری دایک و باوکەوە. ئەبێ دایک و باوکەکە خۆیان خەمی خۆمان مناڵەکەیان ئەمە بێت. ئابێ ئامە تێکەڵی ئاگامان مناڵی لێ کەی بێ نەکەن چونکە کە خوا هەوی نەکا هەیە ئا نەخۆش هەوی بۆ خۆیان هەیە. مامۆستاکان وارن ئەبێ ئەوانەی نەخۆشن یەعنی تێکەر منداریکە نەبن بەگەوەی جا ئەمە ساری ئەکرێ زەعیفی جا بە ئەمە لە زۆر لە قوتابخانەکان ئەکرێ یان نەخێر ناوەڵا تێکەڵی هەیە ناوەڵا نەخۆشیش چونکە تێکەڵی ئەوی هەیە. کێکەم لە مەکتەبا دەوان ناوم نووسی چونکە چاوی زەعیفە عەمەلیاتیشم بۆ کرد بە مامۆستا من مامۆستا لە پێشەوەی دانێ هیچی لێ دیار نییە دەرێ ئاخر هەیکەلی گەورە چۆن ئەبێ هەتا ئێستا فێری هیچ نەبووە نە کوردی نە بیکاری نە ئینگلیزی لە دوو دەرس کەوتووە بردوومەتەوە فێر نەبوو هیچ فێر نەبوو چکە چاوی زە پێ دوای ئەو منداڵانەی کە حاڵەتێکی تایبەتیان هەیە بێ بە تایبەت مامەڵیان لەگەڵ بە تایبەت مامەڵیان لەگەڵ بکرێت چونکە ئێمە لە مارێ ئەو مندارە عەزیەتی نادەین دەرێ دایە بابە ئەو شتێک سەدەی بلوێ بەجێ جێبەجێ بکرێت لێرە شێ نام پیشان مامۆستاکانی دەمزان دەرێک دەرەوەر دەگیرێ یەک دەرەوەر ناگیرێ ئەگەر لێرە وەرنەگیرێ چی لێکەی وڵای وەرنەگیرێ وەختی بە باوکێرم زام ئەی باتێکی تایبەتی بە پارە تواناتان هەیە؟ نا وەڵا باوکی حەمەلەیە بەس نە مەجبوری سوێ ڕۆژێ گەورە بێ حساب کە کوێرە. لە گرنگترین ئەو پشکنینانەی لەناو فۆرمەکەدا ئاماژەی پێکراوە پشکنینە دەروونیەکانە هەروەک بە پێویست زانراوە لیژنێکی تایبەت پشکنین بۆ دەم و ددانی منداڵ و قوتابیەکان بکەن چاوەڕێی بەڕێوبەری قوتابخانەکەم بەڕێوەبەر کاری زۆری لەبەردەستە بەڵام بۆ من گرنگە ئەو وەڵامم بداتەوە ئایا هەر بەڕاستی ئەم فۆرمە بەو شێوازە زانستیەی کە نووسراوە پڕ دەکرێتەوە یاخود نا؟ سالی رابردوو لە سەحەی لە خەستەخانەی هەندێکیان بەڕاستی بەڕێ کرابوون ئەم گلەیم لەوەی هەبوو پار یەک دوو تەڵەبەمان قسەکردنیان تەواو نەبوو یعنی یەکە چند دەگو بەس مێشکی تەواو نییە چیان قسەکردنی ئەو حالەتانە بەڕاستی زۆر پەیوەندی بکرد بە داک و بابیان هەتا لە دویانم نارد کاکە وەرن ئەوەی عیلاجی ئەوانە بکەن لەبەر ئەوەی جاران بەڕاستی قوتابخانەی تایبەت هەبوو لە بۆ ئەو ئەو تایبەتیانەی کە ئەو حالەتیان هەبوو نەخۆشیان هەبوو بەڵام ئێستا چوینە دەرێن ئەو قوتابخانە نەمایە پێم خۆشە داک و بابەکان سەراحەتەن لە لای دکتۆری مەسەلەن چ ئەنجامەکیان هەیە پێمان بلێن مەفروزە داک و بابەکان بلێن ئەوە نەتیجەی ئەنجامی نەخۆشیەکان پێمان بلێن پار دوو حالەتەوە بەڕاستی یعنی زۆر زۆر متابعەمان کرد بەڵام قوتابخانەی تایبەت قوتابخانەی تایبەت ئێستا دەرێن نییە کاکە بیبەن یە چەند داچ مامۆستا بوو گوتم بیبە بابی خم ئەوە قوتابخانەی تایبەت هەیە بە ئەو نوعە مناڵانە. مامۆستا گیان ئەگەر دایک و باوکێک نەتوانێت مناڵەکەی ببا بۆ مەکتەبێکی تایبەت چی بکات؟ وەڵاهی دەبێت ئەگەر توانای نەبێت دەبێتن هەر ئەوەی بکاتن کچکە ئەو لەگەڵ تەڵەبانە ناتوانێت لەگەڵ قوتابیانە ئەوەی بکاتن ئێستا جیرانێکی خۆمان هەبوو نەیدەتوانی قسان بکە یعنی سێ چار جار شتەکی دەرێت تکرار دەکردەوە هاتە ئێرە بەم بەست بەدیعەم گە گوتم ست بەدیعە ئەو تەڵەبە زمانی گرانە گوتم باش تێ ناگاتن هەسەداچی بردێ قوتابخانە شتکە. ئەگەرچی بە پێی وتەی بەرپرسانی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان یەکێک لە کارە سەرەکیەکان دروستکردنەوەی هەماهەنگی تەواوە لە نێوان وەزارەتەکانی کابینەکە بەڵام وا دیارە لە چەند ساڵی ڕابردوو بۆ ئەم پرسە گرنگە هەماهەنگیشی تەواو لە نێوان وەزارەتی پەروەردە و فێرکردن و وەزارەتی تەندروستی نەبووە بەرپرسانی پەروەردە ئەوە ناشارنەوە. ئەگەر ئەو فۆرمە بخوێنینەوە کۆمەڵێک خاڵ و کۆمەڵێک شتی جوانی تێدایە سەبارەت بە گرنگ و زۆر گرنگ و لەسەر وەرەقە بەڵێ زۆر جوانە و زۆر گرنگیشە بەڵام ئەگەر بێینە سەر ئەرزی واقع زۆر جار جێبەجێ نەکرایە بەڵێ لە زۆر جێیان ئێمە هەست دەکەین کە لە ڕووی بنکە تەندروستییەکانەوە ئیهمالییەک هەیە لەو بابەتە وەکو باسم کرد بەڵێ قوتابی هەیە لەوانەیە کێشەی نەخۆشی خوێنی هەبی، لەوانەیە نەخۆشییە گواستراوەکانی هەبی، لەوانەیە نەخۆشیی زگماکی هەبی، بۆیە لەلای ئێمە زۆر زۆر گرنگە ئەگەر بکرێت چ لە لای بواری پەروەردە و چ لە لایەن قوتابخانەکان ئەو کاتی کە قوتابی بەو فۆرمەوە ڕەوانەی بنکەکانی تەندروستی دەکرێن بەڕاستی زۆر زەروریە چکۆ ئەمانەتێکە لەلای ئێمە ئەو منداڵە لەلای ئێمە ئەمانەتە پێویستە و زەروریە تەئکید لەسەر ئەو خاڵانە بکرێتەوە کە لەو فۆرمەدا هەیە سەبارەت چ بە پشکنین چ بە تەئکید کردنەوە لە سەحەت و لە تەندروستی ئەو قوتابی مامۆستا عەبدولڕەزاق پێشتر جەنابت ئەم فۆرمەت بینیوە؟ بەڵێ. بینیوتە؟ بەڵێ. هەستت دەکرد جێبەجێ ناکرێت یانی تەنها فۆرم و زانیارییە؟ بەڵێ. هەستت کرد جێبەجێ ناکرێت؟ بەس ئەمن لێرە ناتوانم بڵێم وەڵامی چۆن بیتەوە ڕاستە جێبەجێ هەستی پێ کردووە بەڵێ هەستم پێ کردووە ئەی بۆ چارەسەرتان نەکرد چارەسەر لە ڕووی ئەوەی کە چارەسەری بکەین ئەمە دەگ ئەوەی زیاتر ببورە کە ئەو قسەش دەکەم بە زیاتر دەگەڕێتەوە لایەنی وەزارەتی تەندروستی بە تەنسیقتان لەگەڵ وەزارەتی تەندروستی تەنسیقمان هەیە پەیوەندیتان هەیە بۆ بەڵێ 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 پەیوەندیمان هەیە چونکە ئێمە بنکەکانی تەندروستیمان دابەش کردووە بەسەر گەڕەکەکان هەر گەڕەکێک بنکەکی تەندروستی بۆ دیاری کراوە کە قوتابیەکان تێدا پشکنینیان بۆ بکرێ بەس ئیدیەوە ئەمن ئەو تەقسیرە دەگەڕێنمەوە بۆ ئەو کەمتەرخەمیە دەگەڕێنمەوە بەڕاستی بۆ لەگە ڕێزم بۆ بنکەکانی تەندروستی چونکە ئەو منداڵە لای ئێمە ئەمانەتە ڕەوان دەکرێ ئێمە بواری تەندروستی نین پیشە و ئیشی مە نیە بواری تەندروستی کە ئێمە متابعەی منداڵەکەی کەین ئێمە کە ئەو فۆرمەی دەدەینێ پێویستە لەسەر بنکەکانی تەندروستی بەڕاستی ئەو قەزیە زۆر بە ئەمانەتەوە وەگرن و وە زۆر بە ئەمانەتەوەش جێبەجێی بکەین. بۆ لەمەودوا پلانتان چیە بێ بەڕاستی بۆ لە دوای ئەم پرۆگرامەیش بۆ ڕێکخستنەوەی ئەم فۆڕمە بۆ بە جدی وەرگرتنی زیاتری؟ سوپاسی زۆر سوپاسی جەنابت دەکەم کە ئەو شتەت وروژاندووە بەڕاستی لەبەرئەوەی خاڵێکی زۆر گرنگە ئێمە دەبێ پێویستە سکاڵاکان زیاتر لەلایەن قوتابی و دایک و باوکی قوتابیەکانەوە پێمان گەیشتووە نەگەیشتە لای ئێمە وەکو سکاڵا بەڕاستی چونکە ئێمە گەر سکاڵا دەگاتە لایمان ئێمە متابعەمان پێ ناکرێ بەڵام کە جەنابت وەکو ڕۆژنامەوان و وەکو تەلەفزیۆن متابعەی ئەو بابەتەتان کردیە بەڕاستی ئەوە هاوکار و پاڵپشتێکە بۆ ئێمە وەکو پەروەردە بۆیە ئێمە حەتمەن لەگەڵ بەڕێز بەڕێوبەری گشتی پەروەردەی هەولێر و لەگەڵ بەڕێزان لە پەروەردەکانی قەزا بە تاکید دەیکەینە بابەتەک و ئیشاڵا لیژنەیەک تەشکیل دەکەین لەسەر ئەو بابەتە. دەچینە یەکێک لە بنکەکانی تەندروستی پێشتر مۆڵەتمان وەرنەگرتووە تەنها ئەو کاتە نەبێت کە هاتوومەتە ئێرە ئەمەوێ ڕاستی پشکنینەکان وەکو خۆی ببینم. لە فۆرمەکەدا نووسراوە لیژنەیەکی پسپۆڕی پزیشکی پشکنینەکان ئەنجام دەدەن بە تایبەت پشکنینی هەناوی و دەروونی بەڵام ئەوەی ئێمە دەیبینین تەنها یەک کارمەندی ماندووی تەندروستی کە ئەویش کاکەمالە بە هاوکاری لەگەڵ یەکێک لە فەرمانبەرانی بەشی کارەبای بنکەکە کە ئەویش وەک هاوکارێک لەم ژوورەیە کارەکان بە تەنها ئەنجام دەدەن پشکنینی باڵا بە سانتیمەتر لەسەر دیوارەکە بە قەڵەمجاف دیاری کراوە. پێویستە دایک و باوکەکە یان کەسوکارەکەی بڵێن کە منداڵەکەیان ئایا نەخۆشی هەیە یان نا، چوونکە بە تەواوی کارەکە لەسەر سیقە ئەنجام دەدرێت. لێیان دەپرسی یەکەم جار منداڵە بۆ قسەکردن و بیستن قسەکردنی بزان کۆ لێت دەپرسی ناوت چییە؟ سەعد ئەوجا دوایی دێن لە بۆ کێشان وەرە وەزنی بزان چەندە کاکە سەعد دێتە ئێرەی بەرزی بزان چەندە تەماشا دەکەی بزانە هیچ نەخۆشیی نییە هەر نەخۆشیش پێمان بڵێ لێرە دەنووسینەوە حەڤدە شیلۆ نیو ئەو حەڤدە شیلۆ نیو بە 110 هەر نەخۆشیی دەنووسین تا لە قوتابخانە باڵاکەتان لێرە باڵا لێرە بەڵێ باڵایەکەی 105 ئەها یعنی دیاریتان کردووە ئەمە سانتیمەترەکانەوە نیە؟ سانتیمەتر ئاوا. چەندێکە تا 180؟ 180 ئەو 180 بۆ وانەی کولیەیە. زۆر باشە. ئا بەس کاک کەمال تا چەنە تا چەنە دروستە ئێوە بۆ لە کەسوکارەکەی ئەپرسن کە ئەم نەخۆشی چیە یان نا ئەگەر کەسوکارەکەی لەو کاتەیە ڕاستی بە جەنابتان نەڵێن بۆ نمونە. نانا پێمان دەڵێن زۆری هەیە شەکری هەیە چونکە لە قوتابخانە ئاگایان لێ دەبێ لێ ڕەبووی هەیە هیچ تەنگە نەفەسی بەڵام پێویست بەوە نییە جارێکی تر لە بنکەی خۆتان پشکنینێکی ورد بکەن بۆ ئەو خوێندکارە؟ ئێمە گەر بزانین ئەگەر و نەخۆشیە بێ دەینێرن دکتۆر بە جاری وایە زۆری پێمان دەڵێن بەڵام بە شەکرەی هەیە. پشکنینەکان دەرناکەوێت کە نەخۆشی هەیە مەبەستم ئەوەیە بۆ پشکنینەکەی بۆ ناکرێت؟ ئاخ پشکنینەکەی لە بۆ ناکرێت پێ ناکرێت ڕۆژی 250 300 نەفەر بێ ناکرێت ئێستا دەبینێت بەڵام تەواو خۆ لە بووە. هەموو ڕۆژێکی ساڵا نییە ئا وایە. ڕەنگە پانزە ڕۆژ بۆ مانگێک پێش دەستپێکی وەرزی خوێندن بێ. ئا نایەن هەموو بەڕای نایەن تۆش بەڵێ. بەڕای تۆش پێویست نییە پشکنینەکان بە تەواوی بکرێت؟ با دەکرێت بەڵام چییە لەبەرئەوەی زۆرن ژمارەکی زۆر زۆرە خەستخانە پێی ناکرێت. ئەو بنکەیە پێی ناکرێت. ئەم فۆڕمە کە لە بەدەستی جەنابیشتانە بەڵێ. وانیە هەمووی تیایە؟ هەمووی تێدایە. ئایا بەڕاستی چۆن پڕت کردۆتەوە کاک کەمال ئەگەر پێم بڵێی بۆ نموونە سەر لە شەکرە هیچ نەنووسراوە لە پەڕکەم هیچ هیچ لە کەموکورتی دڵ لە ڕەبۆ هەیە پێمان دەڵێ لەسەر نەفەرێک کەسوکارەکەی پێ دەڵێ نەخۆشی هەیە یان نا؟ لەسەر نەفەرێک هات نەخۆشی دڵی هەبوو عەمەلیاتی دڵی بۆ کرایە فەتح سەدری نووسرا نەخۆشی دڵی هەیە دەنووسینەوە لێ مولاحەزە دەنووسینەوە قوتابخانەش ئاگایان لێ دەبێ. دایک و باوک و کەسوکارەکەی ئەڵێ نەخۆشی هەیە. بەڵێ دەڵێ هەموویان دەڵێن بەس هەیە بڵێ منداڵێک نەیبێ دوای دیارە منداڵ شەکەر نەخۆشی وا بێ هەندێ من نەخۆشی دیسان هەیە پێوە تەرکیز دیارە. لەسەر ئەوە ئەکەم قسەکەم بەڵێ. لەوەیە دایک و باوکەکەی ئەگەر نەیوت ئەگەر کەسوکارەکەی نەیوت ئەوە دواتر نەیگوت ئەو خوێندکارە ئا. ئەچێتە ناو پۆلێک ئەدەستە ئەچێتە ناو پۆلێک وەی قوتابخانەیەک ئا. ڕەنگە نەخۆشیی گوێزەرەوەی هەبێ ئێ وەی ئەو خەتای ئەوە گرفت خۆیتی نییە؟ ئەو خەتای خۆیتی ڕۆڵە. ئەی خەتای بنکەکەی تیا نییە؟ نا خەتای ئەوی تێدا بنکەی تێدا نییە چونکە لەبەرئەوەی ئێمە پێمان ناکرێ ئێستا لۆ ڕێ بێمیان گوتوانە چیان فاس کە ئەو منداڵە کەس ناتوانێت چیان فاس کە مدیری سحی مدرسە بە خۆی چەنی کرد پێی نەکرا چونکە ناکرێت هەندێک شتێ ناکرێت. ئێستا پشکنینەکانی تەواو بوو؟ ئا پشکنینەکانی تەواو بوو. ئەم منداڵە بە دەمامکەوە دانیشتووە و نەخۆشی شێرپەنجەی خوێنی هەیە، دەیەوێت دەست بکات بە پرۆسەی خوێندن، هێندە ورەی بەرزە تێپەڕاندنی نەخۆشییە سەختەکەی لە ناوچاوانی بەدی دەکەیت. هاجەر گیان ئەگەر پێم بڵێی هەستە چۆنە کە ئەمساڵ ئەچیتە قوتابخانە ئایا تۆ ئێستا هەست بە باشیەکەیت؟ ئەم منداڵێش چوار ساڵە و ناوی سەعدە هاتووە تا لێرەوە بەرەو باخچە هەنگاو بنێت کەس و کارەکەی ڕازین لە پشکنینەکان. پێویستە پشکنینەکان وردتر بکرێن بەس لێران شەرەوەندەیان پێ دەکرێت یعنی زیاتر دەسەڵاتیان نییە ئەو هەموو مندارە ڕۆژانە ناکرێ لێرانە ئەو هەموو فەحسەی لۆ بکرێ کو شەکرەیە وەچ فەحسەکانی دیە ئەوی منداری نەخۆش بەخۆی زانین نەخۆشە یان ساغە. فۆرمەکە لەگەڵ خۆم دەبەم بۆ وەزارەتی تەندروستی، وا دیارە لەبەر کێشە سەرەکیەکانی دیکەی پەیوەست بە تەندروستیەوە بەم بابەتە ڕانەگەیشتوون و نەیانتوانیوە بە وردی چاودێری بکەن، وتەبێژی وەزارەتەکە وادەڵێت. من چوومەتە یەکێک لە بنکەکانی ئێوە، زیاتر لە 1700 کەس بۆ 2000 منداڵ و خوێندکار لەوێ پشکنینیان بۆ کراوە، فۆرمیان بۆ پڕکراوەتەوە. بەڵام وەک پێمان وتن تەنها پڕکردنەوەیەکی زارەکی و بینینە نەک پشکنین و کاری تاقیگە. چارەسەر چیە بۆ دۆخە دکتۆر؟ هەر ئاوا بەڕێکەین بۆ ساڵی ئایندەیش؟ بە هیچ شێوەیەک ئەوەی کە دەکرێت شتێکی زانستی نیە ئەگەر بەو شێوەی بەڕێزتان بێ باس دەکرێت پێویستە دیمەنەکان هەن لەلایەن هەردوو لایەنەوە پێویستە هەم لەلایەن وەزارەتی تەندروستی ئێمە خۆمان چاودێری بکەین و هەم لەلایەن وەزارەتی پەروەردەوەش چونکە ئەوە دوو لایەنە پێویستە بەردەوام هەم لەلایەن بەڕێوەبەرەکانەوە ئاگادار بکرێنەوە کە ئەو فۆڕمانە ئەگەر هەر کەموکوڕیەکی تێدا بێ جەخت لەسەر بکرێتەوە کە دایک و باوکەکە بە تەواوی بەڵام ئەمە چەند زانیاریەکان ساڵە وایە وەربگرن. ئایا وەزارەتە پەیوەندیدارەکان نایزانن کە ئەم دۆخە هەیە پێویستە لە بەردەوام چار بنکەیەکی تەندروستیە لە پێویستە قوتابخانەیەکە؟ بەردەوام چارەسەری ئەوانە بکرێتەوە دەکرێت یەکێک بێ لەو پێشنیارانەی کە ئێمە لە کارنامەی نوێدا دەکەین بەڵام لەبەر ئەو هەموو با بڵێین ئەفزەڵیەتی کە دامانە بە کێشەی دەرمان و بە کێشەی. نەبوونی پزیشک و ئەمەتان لەبیر کردووە؟ ئەوانە لە ئێستادا بەداخەوە کە فۆکەسی وای دەخراوەتە سەر دەیخرێنە ناو کار و بەرنامەکانی کابینەی نوێمان. کەواتە دانی پێیانێن کەمتەرخەمییەک هەیە. پێویستە کەمکورتییەک هەیە؟ کەمتەرخەمی لە بەدواداچوونی ئەوە هەیە پێویستە 100% چاودێری بکرێت. تا چەندی ترسناکە ئەمانە وەکو خۆی نەکرێن؟ باسی نەخۆشی لە ڕووی باسی نەخۆشی گوازراوەکانت کرد. ئەمانە بەڵێ ئەمانە نەخۆشی گوازراوە جگە لە خودی قوتابیەکە دەکرێ کاریگەر لەسەر قوتابیانی دەوروبەر و هەمیشی هەبێ و هەندێک لە نەخۆشە نەگوازراوەکان کاریگەری دەکاتە سەر تێگەیشتنی ئەو قوتابیە بۆ دەرس بۆ وانەکانی دەکرێ قوتابیەکە بۆ نمونە نەخۆشی دەرونی کە کاریگەری زۆر هەیە دەکرێ کەسێکە IQ واتە ڕێژەی زیرەکی کەم بێ پێویستە ئەو قوتابی لەگەڵ قوتابیەکانی کە جیا بکرێتەوە هەندێک نەخۆشی باس کراوە بۆ نمونە ئەو کەسێک کە پەرکەمی هەیە سەرعی هەیە نەخۆشی فێ پێویستە مامۆستا و قوتابیەکان ئاگادار بن لە حاڵەتی وا کە ئەو کەسە تووشی نەوبەیەکی، نۆرەیەکی، نەخۆشی پەرکەم دەگرێت، چارەسەری فریاگوزاری لە ناو خەست ناو قوتابخانەکە چی بۆ بکرێت تا دەگاتە پزیشکی پسپۆڕ. زۆر شتی دیکە هەیە کە بێگومان پێویستە ئەوانە بە تەفاسیل باسی لەسەر بکرێت. بەڕێوەبەری قوتابخانە هەیە ئەڵێ لە نیوەی ساڵە بۆم ئاشکرا بووە کە ئەم منداڵە کێشێکی تەندروستی هەیە. پێویستە ئەو بەڕێوە. بنکەکە پێی وتووە ئۆکەی. پێویستە ئەو بەڕێوەبەرە لەسەر فۆرمەکە دیاری بکاتەوە، ئەگەر بنکەکە سەحی دابێت پێویستە بگەڕێتەوە بۆ بەڕێ بۆ ئەو بنکە تەندروستیە کە چۆن پێی وتووە ئۆکەی و بۆیە دیسان دەڵێمەوە پێویستە چاودێریی بەردەوامی ئەو بنکانە بکرێت لەلایەن وەزارەتی پەروەردە و ئێمەش بەردەوام چاودێری بکەین. لە سلێمانی دەچینە یەکێک لە باخچەکانی ساوایان کە لەلایەن دوو کەسەوە خاوەنداری دەکرێ یەکێکیان کوردە و ئەوی دیکەیان تورکە و هەڵگری ڕەگەزنامەی بەڕیتانییە لێرە ئەوەی ئەمان نیگەران دەکات بە هەمان شێوەی هەولێر پڕنەکردنەوەی فۆڕمەکەیە بە شێوەیەکی زانستی، چیرۆک و نمونەی جۆراوجۆریش هەیە. لە ڕووی دەروونیەوە زۆربەی کات شتەکان ئەشاردرێتەوانێت لە ئێمە تێگەی ئێمە کاتێک کە مناڵەکە لامانە دوای دوو مانگ سێ مانگ ئینجا ئەزانین ئەم مناڵە نەقسێکی هەیە باشە لە ڕووی دەروونیەوە بەڵێ نەقسێکی هەیە یا فرە جوڵەیە یان بۆ نمونە کێشەی قسەکردنی هەیە قسە دووبارە ئەکاتەوە یان ناتوانێت قسە بکا تێگەی ئەم شتانەمان هەیە لەم دایک و باوکەکە لە ئەساس و لە بنەڕەتە ڕاستگۆیانە نەیوتووە چی کێشەیەکیان هەیە باتە لای دکتۆر دایکەکە بەڵام لە لای من ناڵێت کە من مناڵەکەم ئەبمە دکتۆر تێگەی چۆن بۆ منە دکتۆری نەفسی هەیە زۆر جار هەبووە واتان لێ بێت نمونەی واتان هەبووە بەڵێ بەڵێ بە تەئکید نمونەی وامان هەیە و حالیەن نمونەی واشمان هەیە چۆن مامەڵە لەگەڵ دۆخێکی وایە ئەو کاتەی ئێمە قسە لەگەڵ دایک و باوکەکەین ئەو کاتە ئێمە هەوڵێن چاکی بەڕاستی ئێمە توێژەری دەرونیمان هەیە و معالجی نەفسیە باشە خۆمان لێرە دای ئەنێین ئەو مناڵانەی کێشەیان هەیە دایک و باوکەکان ئەهێنین هەفتانە موعیدیان بۆ دانێن و بیان بینێت چۆن بەڵێ با بڵێین ئەو معالجی نەفسی ئەیان بینێت ڕێنماییان بۆ دائەنێت وەکو چۆن فۆرمی ئاوا هەیە فۆرمیان هەیە یا بۆ کۆمەڵێک ڕێنمایی هەیە ئەیا بە ئێمەش و ئەیا بە دایک و باوکەکە دایک و باوکەکە لەسەر ئەوە ئەڕۆن بۆ ماوەی چەند هەفتەیەک دوای دیسانەوە سەردانکردنیان بۆ دانێتەوانێ هەتا ئێستا من کەسم نەبینیوە و لە هیچ ڕاگەیاندنێکا باسی ئەم فۆرمە بکرێت بەڕاستی بابەتێکی زۆر زۆر گرنگە بۆ من و بۆ ئیشەکەی ئێمە بەڕاستی هەمومان وەکو باخچەکان ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئێمە تێگەی و شوێنی تایبەت هەبێ بۆ ئەو مناڵانی کە مشکلیان هەیە بۆ منە چارەسەری لێ بکرێت هیچ شوێنێکمان نییە دایک و باوک خۆی ئیبات با بڵێین بۆ ڕاستەکەی سەنتەری ئۆتیزم هەیە کۆمەڵێک شوێن هەیە بەڵام دایک و باوکە ئەونەی باوەڕی بەوە هەیە خۆی بیبات بۆ شوێنێکی private باوەڕی بەوە نییە بۆ نمونە لەلایەن حکومەتەوە بینێر ئێستا من مناڵەکەی خۆم مشکلەی پێشەوەی دانی هەبوو ئەو کاتی کە داخڵی مەکتەبم کرد ئەسڵەن نەیانوت چییە ئەسڵەن هیچ شتێکیان نەوت بەس بە ئاوێنەیەک سێری ئەکەن و تەواو یانی هیچ شتێکت پێ ناڵێن تێگەی من کەوتبوو دوودانی کەوتبووە ناوانێ بەڵام کەس هیچ شتێکی بە من نەوت کەوێتە سەر هۆشیاری دایک و باوکەکە و دەرەجەی بۆ بگرە بەڵێ وایە شاگوڵ خان زۆر جار ئەگەر دایک و باوک ڕاستیەکان نەڵێن کێشەی گەورەتر بۆ ئایندەی مناڵەکە ئەکید دروست دەبێت بەڵێ بەڵێ ئەوە زۆر زۆر ئێوە گیرۆدەی دەستی کەمی هۆشیارین یان چی؟ ئەر وەڵا من پێت ئەڵێم زۆر کات بە دایک و باوک ئەڵێم دایک و باوکە پێی ناخۆشە چەند جار مناڵ نەهاتۆتەوە لەبەر ئەو حاڵەتە من پێم وتووە مناڵەکەت لەمەیان نەقسی هەیە بۆ پێم وتووە ئەم مناڵە مناڵی تۆی مناڵی منیشە ئەگەر من ئێستا نەیڵێم بە تۆ ئەمە غەڵەتی منە ئەمە من لێرە تاوانبارم. وا دیارە ئەم خاتوونە تورکە چەندین نمونەی وەرگرتنی زانیاری تەندروستی لەسەر لاپتۆپەکەی داناوە و چەندین جار وە خۆی دەڵێ وەکو پێشنیاز ئاڕاستەی بەرپرسانی پەروەردەی کردووە بەڵام کاریان پێنەکردووە. ببورن زۆر نەتوانم قسەی بکەم کوردی ئینگلیزی ئەڵێم This form for me is nothing. ئەم فۆڕمە بۆ من هیچ نییە. من کە دایکم دەبێت ئاگاداری کێشەی منداڵەکەم بم. بزانم ئایا کێشەی چاوی هەیە، کێشەی گوێی هەیە. مهمە بۆ مناڵەکە مێشکی چۆنە ئۆتیزم هەیە ئۆتیزم نییە ئەتوانێ قسەی بکەی ئەتوانێ یاری بکە چۆن ڕایانین بۆ ڕۆزەکە ئەوە زۆر گرنگە بیرتانیش ئەوەیە. من مینالەکە خۆم بیردم یەک کەلیمە ئینگلیزی نازانێ بوو دوای سێ ڕۆژ مامۆستا بانگی کرد وتی کاک خان ئەوە مینالەکە تۆ ئینگلیزی قسەی نەکەی ئەتوانن نیو سات دانیشە تەرجومە بکە رایت نەگا میناڵەکە وتم باش یەک هەفتە دانیشتم لەگەڵ میناڵەکە. ماوەی پێنج ساڵی ڕابردوو زۆرینەی کاری سەرۆک و ئەندامانی لیژنەی پەروەردەی ئەنجومەنی پارێزگای سلێمانی بریتی بوو لە بەدواداچوون بۆ کێشەی مووچە و دەوامی مامۆسایان و بینای قوتابخانەکان سەرۆکی لیژنەی پەروەردەی ئەنجومەنەکە دەڵێت تا ئێستا فۆرمەکەی نەبینیوە سەرەڕای ئەوەی بە کارێکی ئێجگار گرنگ دایدەنێت. ئەوەی ڕاستی من تا ئێستا فۆرمەم نەبینیوە بەڵام باشتر وایە ئەو فۆرمە لە باخچەوە کە پڕەکرێتەوە بەو پەڕی ئەمانەتەوە پڕ بکرێتەوە واتە ئەو منداڵێک کە ئەچێتە ئەوێ هەم بە بە ستافی باخچەی منداڵان و هەم بە ڕاستگۆیی دایکان و باوکان لەسەرەوەی کە مناڵەکە هەڵگری چ نەخۆشیەکە چ نەخۆشێکی بۆماوەیی هەیە ئەبێ بنووسرێ و بوترێ لەبەر ئەوەی ئەمە بناغەی ئەبێ بۆ ئەوەی کە چوە خوێندنگە و چوە زانکۆش خۆی لە ڕاستیە ئەگە بتەوێ ئەمە داڕێژیتەوە بە شێوەیەکی ڕێک و پێک ئەبێ بنکە تەندروستیەکان هاوکار بن لەگەڵ باخچەکانە پێش ئەوەی مناڵ بچێتە بەشێکی بەرپرسیارەتی گەورە لەسەر دایک و باوکە لەسەر دایک و باوکە هۆشیاری دایک و باوکیش بۆ بابەتە بێگومان جار وایە دایک و باوک نەخۆشی مناڵەکەی ناڵێ لەوانەیە پێی ببێ بە بە عەیبە. باست لەوە کرد تا ئێستا فۆرمەت نەبینیوە بەڵێ. ڕاستە بەڵام سەرۆکی لیژنەی پەروەردەن تا چەنە گرنگ بوو بتان بینیایە و تا چەنە لەمەو دوا هەوڵەیەن چاودێریی وردتری ئەم کەیسە بکەن؟ ئێمە لەبەر ئەوەی لە هەرە گەورەترین ئیشی ئێمە بەدواداچوونە بەڕاستی بە تایبەتی بیناکان پرۆگرامی خوێندن زۆرترین کێشەی تر کە ئێمە پێوەی سەرقاڵین لە ماوەی ئەم پێنج ساڵەی کارکردنمان ئەوەیە کە داواکاری هاوڵاتیان زۆریەتە لامان ئەوەندە سەرقاڵین ئەوەندە سەرقاڵین کە لەوانەیە بە هەندێ شت ڕاناگەین بەڕاستی لە ماوەی دەستپێکردنی دەوامە لە ئێستا من زۆرترین لۆدم لەسەرە بەوەی کە ئەم مناڵ لە کوێ بگوازێتەوە بۆ ئەو مناڵ ئەو مامۆستایە لەم مەکتەبە جێی نابێتەوە بەڕاستی کە ئەمە ئیشی ئێمە نییە یانی ئەبێ ئەمانە ڕێکخرێ کەواتە ڕێکخستنیش لە ئیشەکانی ئێمەیانە بۆیە ناتوانین بە زۆر لایەنی ترا بگەین و بێگومان ئەگەر ئەوە ئەوە ئیشی ئێمە ئەبێ کە بەدواداچوونی تەواوی بۆ بکەین بەڵام کاتێک ئێمە بەدواداچوونی بۆ ئەکەین گرنگ ئەوەیە ئەو پێشنیارانەی ئێمە بگاتە شوێنی خۆی. ناگات. بەڕاست نەخێر ناگا و ئەوەش ئێمەی پشتسار کردووەتەوە. هەر لە ماوەی ڕابردووش هەر پێشنیازێکتان بەڵێ کردبێت بەڵێ بە نەگەیشتووە. تایبەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەو پێشنیارانەی کە ئەیکا و ئەو بڕیارانەشی کە ئەیدا زۆر کات ناگاتە شوێنی خۆی و ڕێگریش ئەکرێ بۆی کە ئەمە جێبەجێ بێ ئەمەلی بکرێ. کردوون؟ ئەمە بێ ئەمەلی کردووین لەبەر ئەوە تۆ بە دوایە بچی یا بە دوایە نەچی کە پێشنیارەکەت نەگەشتە شوێنی خۆی کاری پێ نەکرا بەڕاستی ئەی کێ ناخۆشە. بیکات؟ کێ لەم کێشانە ئێمە بکۆڵێتەوە؟ ئەیکەین ئەوە ئەرکی دەزگای بەڵام تەنفیزیە ئەمەل بەڕاستی. ئیشتان نییە کە چاک ببێ؟ هیوادارین چاک ببێت چونکە ناشکرێ هەر ئاوا بڕوات. تەنها لە باخچەکان و قوتابخانەکان بە شێوەیەکی فەرامۆشکراو مامەڵە لەگەڵ ئەم فۆرمەدا نەکراوە بەڵکو بە هەمان شێوە بۆ قوتابیانی زانکۆ و پەیمانگاکان نەتوانراوە راپۆرتی تەواوی پزیشکی لەبارەی خوێندکارێکەوە ئامادە بکرێ بە تایبەتی لە بابەتەکانی پەیوەست بە نەخۆشییە دەروونییەکان. لێرە لەم دیوارە سانتیمەترەکان دیاری کراون بۆ ئەوەی باڵای خوێندکارێک یان منداڵێک دیاری بکرێ. ئەو پشکنینانەی کە لێرە نووسراون لەم پڕۆگرامەدا ڕوون کرایەوە کە تەنها نووسراوی سەر پەڕەن. زانیارییە پزیشکییەکان لێرە بە وەرگرتنی زانیاری لە دایک و باوکەکان وەردەگیرێ. پێویستە دایک و باوکەکان هۆشیاری ئەوەیان هەبێ کە بە دروستی ئەگەر منداڵ و خوێندکارەکەیان نەخۆشیان هەبوو لێرە بە کارمەندانی بنکەی تەندروستی بڵێن. هەروەک ئەوەش ڕوونکرایەوە کە پێویستە گۆڕانکاری لەم فۆرمەدا بکرێ و پشکنینەکان وردتر و دەقیقتر بکرێن و بە شێوەی ئۆنلاین و کۆمپیوتەری لە نێوان قوتابخانە و بنکەکاندا ڕەوانەی یەکتر بکرێت و قوتابخانە و مامۆستا و خوێندکار و وەرزێکی سەلامەتی خوێندن بەڕێ بکرێ. تا بەرنامەیەکی دیکە هەموو لایەکتان لە خۆشیا بن. خواتان لەگەڵ.